بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دوای تەواوکردنی کتابی یەکەم لە مەتنی پیرەزانەی ئومەتی ئیسلامی، مەتنی ئەبی شوجاع، باسی کتابی دووهەم کتاب الصلاة دەست پێ ئەکەین. کتاب الصلاة سەرەتاکەی بە تەحدیدی وەقتەکان و عەلەیکم السلام بە تەحدیدی وەقتەکان دەست پێ ئەکا. شتێک گرنگە لە فقهی ئیسلامیە مەسەلەی طلوع. ئێمە دوو طلوعمان هەیە، بەردەوام ئەبێ متابعەی کەین، طلوعی شەمس و طلوعی قەمەر. هەر علمێکی تایبەتە مەسائلی طلوع. وەختی خۆی لە فەقیەتیە پرسیارێکیان لێ کردین، یانو ئەگەر منارەیەکی بەرز هەبێ بە هیچ شێوازێک نەتوانی سەرکەوی، چۆن ئەی پێوی، چۆن ئەزانی چەند مەترە؟ ئیتر ئێمەش ئەنواع فکرە هاو بە مێشکمانە، یانو کاکە زۆر ئاساییە. قەڵەمێ بێنە داینێ قەڵەمەکە، بزانە سێبەری ئەم قەڵەمە چەندێک. ئەگەر سێبەرەکەی مەسەر نیوەی قەڵەمەکە بوو، سێبەری نەکەش بپێوە زەربی دووی کە ئەکاتە منارەکە، سێبەری منارەکە. ئەگەر مەسەلەن بەقەدەر خۆی بوو، با بڵێن سێبەرەکە بە هەمان چەشن سێبەری منارەکەش چەند مەتر بێ سێبەرەکە، منارەکەش ئەوەنە مەتر. بۆیە لە هەندەسەی ئیسلامیە ئەو بابەتە زۆر بە درێژی ئیشی لەسەر کرا و کاری لەسەر کراوە کە مەسەلەی طلوعە. ئاگابوون لە خۆر، ئاگابوون لەوە کە ئەنەما خوا جل جلاله ئەوێ ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم پەیوەست بێ بە چیەوە؟ پەیوەست بێ بە ئاسمانەوە، سەیر کە تێ بفکرێ، سەیری خۆر کە، سەیری مانگ کە. ئەوە لای هەمووتان معلومە مانگەکانمان مەسەلەن چ مانگی شەوالە، چ مانگی ڕەمەضانە، چ مانگی ذیلحیجەیە، کە ئەمە ئێستا زیاتر ڕەبتی بە عیبادەتەکانمانەوە هەیە سەیرەکەین. چ هەموو مانگێک مەسەلەن سێ ڕۆژی ئەیام البیضە، چی ئەم پێویستمان هەموو بە سەیرکردنی ئاسمانە. ڕۆژانەش پێویستمان بە سەیرکردنی ئاسمانە بۆ هەموو نوێژەکان. بۆیە سەرەتای کتێبی فیقە هەر هەمووی لە باسی ئەوقاتی نوێژەوە دەست پێ ئەکا. ئەوقاتی نوێژەکان ئەفەرمێ الصلاة المفروضة خمس، نوێژە مەفروضەکان چەند دانن؟ پێنج دانن. طبعا ئێمە شتێکمان هەیە لە ئەرقامە، لە ئیعرابی ئەرقامە دائیمە ڕقەمەکان لە سێوە بۆ نۆ عەکسی یەکن. ئێستا لێرە وتوێتی الصلاة المفروضة خمس، يعني خمس صلوات، پێنج دانن. لەبەرەوەی الصلاة مؤنثە، خەمسەکە چییە؟ مذەکەر. بەس لەم شوێنە بشیوتەیە خەمسەتون هەر ئەبێ، بۆیە لە هەندێک نوسخە وتراوە خەمسەتون. بۆ؟ چونکە تەمیزەکەی کە سەڵەواتینە مەحذوفە، مادام حەذف کراوە ئەتوانی بڵێ ئەو شتوانین نێڵێ، هەردووکیان ئەکرێ. خەمسون بڵێ یا خەمسەتون هەر دروست. بۆ نمونە لە علمی منطق ئەڵێ الکلیات خەمسون، لە هەندێک کتێب ئەڵێ کلیات خەمسەتون، هەر قەیناک. لە ئەسڵا خۆی ئەوێ معادلەکە عەکس بێ. وەکو ئەمە مەسەلەن ئێستا کە لێرە وتوێتی خەمسون، سەڵات مؤنەسە، خەمسەکە ئەبێ مذەکەر بێ. ئەگەر مەسەلەن سەڵات مذەکەر بووە، خەمسەکە چی ئەبوو؟ مؤنەسە بوو. بەس لێرە لەبەرەوە مەحذوفە قەیناکە. یەکەم نوێژ لە کوێوە دەست پێ ئەکا؟ لە نوێژی نیوەڕۆوە. بۆ لە نوێژی بەیانیەوە دەست پێ ناکە، بۆ لە مەسەلەن ئێوارەوە دەست پێ ناکە. یەکەمین نوێژ لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و سلم کە فەرز ئەبێت بە جێبەجێ ئەکا نوێژی نیوەڕۆیە. ئەفەرمێ بۆیە لە نیوەڕۆوە دەست پێ ئەکا. هەندێکیش ئەفەرموون لەبەرەوەی ئەبیەنترین ڕۆشنترین نوێژ کە تۆ بە ئاسمان ئەبی دۆزیتەوە نوێژی نیوەڕۆ، هەمووی ئاسانترە. ئەفەرمێ و ئەوەل وەقتیها زەوال الشەمسی، سەرەتای وەقتەکەی لە کوێوە دەست پێ ئەکا؟ زەوال. هەر کاتێ خۆر بگاتە ناوەڕاستی ئاسمان، چەقی ناوەڕاست، سێبەر خڕە بێتەوە. ئەمە پێ وترێ ئیستیوا. یەک تۆز لەو حاڵەتە لایدا پێ وترێ زەوال، یعنی بەرەو هێلکەیی ئەڕوا سوچێکی لە سوچەکان. زیکە صوتی زۆر. زۆر وەڵا جا چییە کزیکە کز کزیکە بۆ سەوتەکەی تر هەرچۆنی بێ. چونکە دەنگ با تۆ گەورە بێ خۆ تێناگەی. باش طبعا عەرزم کردن ئاسانترینیان بریتە لەوە بۆ چونکە زەوا لە ڕێک ئەکەوێتە ناوەڕاستی ئاسمان سێبەرەکەش تەواو تەواو خڕە بە دەورە لێک لاوە یەک تۆز وەکو هێلکەی لێ هات پێوتێ زەوال یعنی تۆزێ زائیل بوو لە ئیستیوا یەک تۆز لە ئاسمان خۆرەکە لایداوە لێشەوە سێبەرەکە لایداوە کاتەکەی نوێژی نیوەڕۆ دەست پێ ئەکا واتە کاتی نوێژی نیوەڕۆ چەقی ئاسمان نییە و ئیستیوا بێ نە لادانە لە ئیستیوا بە حاڵ تۆزێ لایدا نوێژ دەست پێ ئەکا ئەخیرەکەی کەیە وآخره إذا صار ظل كل شيء مثله بعد ظل الزوال ئەم بەشەی کە خڕ ئەبێتەوە لە دەورەوە تۆزێک لا ئەدا ئەوە لێگەڕێ لە دوای ئەوەوە لە دوای ئەوە ئەگەر سێبەر بوو بە ئەندازی خۆی یعنی ئەندازی خۆی تۆزێک ئەکا ئیتر نوێژەکە تەواو ئەبێ نوێژی نیوەڕۆ. والعصر نوێژی عەسر دوای ئەو وأول وقتها الزیادة على ظل المثل وتومانە ئەندازی خۆی سێبەرەکە هی زەوالیشی لێ دەرکە ئەو تۆزە ئەگەر لەوە یەک تۆز تەجاوزی کرد ئیتر نوێژی عەسرمان دەست پێ ئەکا. وآخره في الاختيار ئەم مەسەلەی جەواز و ئیختیارمان هەیە تا کوێ نوێژەکە ئەجری دەست ئەکەوێ و کاتی یەکەم و دووەم و سێهەمی تا کوێ سێهەمیشە ئەرستانەکەم ئەکاتە هەمووی وەختی ئیختیار لە دوای ئەو وەختی جەواز ئەڵێ وەختی ئیختیاری نوێژی عەسر تاکە إلى ظل المثلين سێبەری هەشتێ بوو بە دوو ئەندازەی خۆی نەک لەبەری ئێوارە نە سێبەری هەشتێ بوو بە دوو ئەندازەی خۆی ئیتر نوێژی عەسر تەواو ئەبێ. وفی الجواز لەسەر ڕەئی جواز إلى غروب الشمس حتى وەکو غروب الشمس تەواو خۆر ئاوا ئەبێ هەتا ئەو کاتە نوێژەکە هەر ئەمێنێ وەکو ئەمە بەس کاتی ئیختیار نییە کاتی ئیختیاری تەواو بوو کەی ئینسان ئەجری دەسەکەوێ لە وەختا طبعا وقت إن الصلاة على المؤمنين إن الصلاة على المؤمنين كتابا موقوتا ها موقوتة وشي وقت ها ئەو مەوقوتە زۆر گرنگە تۆ متەلەبیس بە وەختەکە ئەجرێکی تایبەتی خۆی هەیە ئەم وەختە چەندێکی بەشێک لە وەختەکە بە ئیختیاری ئەجر بۆ تۆ دانراوە بەشی دووهەمی وەختەکە ئیختیاری ئەجر نییە هەر ئەوەندەیە تەنها فەرزەکە لە کۆڵەکەیەت و ئەجری وەختە ناگە ئەفەرمێ وفي الجواز إلى غروب الشمس کەوابوو عەسر دوو کاتمان بۆ داناوە کاتێکی فەضائیلەکان کە ئیختیارە کاتی دووهەمیان کە فەضائیل نییە بریتە لە چی حتا وەکو جائزە هەتا غروب الشمسیش بڕوە والمغرب ووقتها واحد مەزهەبی خۆمانە مەغریب کورتترین نوێژ و کورتترین کاتیە. ئەمە لە مەزهەبی خۆمان لە ناو نوێژەکانە چ نوێژێک ئەجری کەمترە لە ناو نوێژەکانی ترە ئەوە هەر یەکەی تایبەتمەندی خۆی هەیە لە مەزهەبی خۆمان نوێژی مەغریب باشە ئێستا مەسەن نوێژەکان ئایا هەر هەموو یەک جۆر ئەویان هەیە ئەجریان هەیە مەسەن نوێژی بەیانی کۆمەڵی خصوصیەتی هەیە نیوەڕۆ کۆمەڵی خصوصیەتی عەسر کۆمەڵی خصوصیەتی هەیە عیشا خصوصیەتی خۆی نوێژی مەغریب کەمترین ئەجریە لە مەزهەبی خۆمان. جەماعەتەکەی بۆ چونکە کاتی تەفریغی خەڵکە ئیشی نییە کاری نییە حەچی شتە لەبەردەست نییە ئەوە بووە وەختەکەشی کەمە یەک ئەوەندەیە نوێژەکە تا کە ئەنەما مقدمەیە بۆ نوێژی عیشە ئەوەیەتە پێش چاو بۆیە لە مەزهەبی خۆمان نەفەرمووە وەقتها واحد غروب الشمس کە خۆر ئاوا بوو و بمقداری بە ئەندازی ئەمەنەی کەسێ بێ بانگێ بدا دەستنوێژێ بگرێ جلوبەرگی خۆی بگۆڕێ ويستر العورة ويقيم الصلاة قامەتێکی جوان کا ويصلي خمس ركعات سێ ڕکاتی فەرزەکە بکە دوو ڕکاتی سوننەت کە و کاتەکە تەواو هەر ئەوەندەیە وەختەکەی. جا ئەمە تەبعەن ئێستا لای ئێمە تەقریبەن ئەگاتە نزیکەی سەعاتێ یا سەعات و دە دەقە یان زیاتر بم جەدوەلە تازە ئەم مەسافەیە کاتی نوێژەکەی دوای ئەمەی تر نوێژەکە نامێن هەر ئەوەندەیە کە کەسەکە مەسەلەن بانگ ئەدا دەست نوێژەگرێ جلوبەرگەکەی ئەگۆڕێ ئیقامەیەکی نوێژەکە پێنج ڕکعات نوێژەکە. والعشاء طبعا دوای ئەوەی خۆر ئاوا ئەبێ ئەگەر سەیری قەراخی ئاسمان کەی لەو شوێنەوەی کە خۆر ئاوا بووە سوورە لە ئاسمان دەرەک ئاسمان سوورە بێ ئەو قەراخ سەرەتای نوێژی عیشا لە کەیەوە دەست پێ ئەکا کە سوورە لە ئاسمان بڕا. سوورە لە ئاسمان بڕا نوێژەکە دەستی پێکرد، واتە تەواو ئاسمان ڕەش بوو، ئیتر ئەو کاتە نوێژەکە دەستی پێکردووە. ئەفەرمێ والعشاء أول وقتها إذا غاب الشفق الأحمر وآخره في الاختيار إلى ثلث الليل. لە ئیختیارە تا کەیە؟ تا سولسی لەیلە، باشە یەک لەسەر سێی شەو، یعنی یەک لەسەر سێی یەکەمی. وفي الجواز إلى طلوع الفجر الثاني، بەڵام لە قەولی جەوازە حتا وەکو فەجری دووەمیش هەر بڕەکە. یەک ملاحەزە لە خزمەتتانا بدەم لەسەر مەسەلەی شەو نوێژ لەگەڵ یەک لەسەر سێی ئەخیری شەو لەگەڵ ئەمە. ئەگەر ئیختیاری لەیل بە موتڵەقی وترا وەکو ئەمە، ڕێک لە بانگی ئێوارەوە شەو دەستی پێ کردووە هەتا بانگی بەیانی ئەکەیتە سێ بەشەو بەشی یەک. وازحە چۆنە؟ ئەی لە شەو نوێژا چۆنە؟ لە نوێژی عیشاوە دەست پێ ئەکەی، چونکە وەختی شەو نوێژ لەو کاتەوە دەست پێ ئەکەی. نافەرمێ ينزل ربنا تبارك وتعالى إلى سماء الدنيا كل ليلة ها؟ کەیە ئەو کاتەی کە کاتی دوعا و پاڕانەوە سێیەکی ئەخیری شەو، واتە شەوەکەیتە سێ بەشەوە بەشی ئەخیریان، بەڵام ئەو سێیەی ئەو کاتە کە دەست پێ ئەکا لە عیشاوە دەست پێ ئەکا، لە ئێوارەوە دەست پێ ناکا، لە وەختی خۆیەوە دەست پێ ئەکا. لە مەسەلەی عیشایە لە کەیەوە؟ ئایا لە عیشاوە دەست پێ ئەکەین؟ نە، لە ئێوارەوە ئێمە دەست پێ ئەکەین کۆ هەر بە شەو حسابە کرێ هەتا وەکو کەی، هەتا وەکو ئەو کاتە شەوەکە مەسەلەن چەند سەعات بێ، بۆ نمونە 9 سەعاتە، 3 سەعات یەکەم، هەر ئەوەندە وەختی ئیختیارە، ئیتر وەختەکەی تری وەختی جواز. والصبح وأول وقتها طلوع الفجر الثاني. با وشەی فەجری ئەوەڵ و فەجری ثانی ئەو بکەین. طبعا لە لادەیە بوو من زۆر ئەم فەجری ئەوەڵ و ثانیە لێرە ئەوەنە ماشەڵڵا گوڵە و پشتەیە هیچ دەرناکەوێ. لێ شکر کارەبا نەبوو، زۆر تایبەت بوو. سبحان الله لە کاتی سەحەرە هەر لە خۆ دنیا ڕووناکە بوو، نەک لە شاخەکانەوە. نەوعێک بوو اعتیادی خەڵک تەبینی ئاسایی ئەو توانی مامەڵەکەی، دوایی هەم تاریکە بوویەوە. ئینجا دوایی چۆن قەڵەمێکی سپی بێنی لەسەر شاخەکان هەست ئەکرد، ئیتر لێوە شاخەکان ئەبینی لە شوێنی لە کوێوە خۆر هەڵبێ سەیری ئەو شوێنە ئەکەی بالضبط، هەست ئەکرد ئەلێوە ئیتر ئەوە پێوتێ فەجری صادق و فەجری ثانی، ئەلێوە نوێژی بەیانی دەست پێ. حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. ئەو خەیتە ئەبیەزەیە ڕێک کێوەکان ئاوا سەر کێوەکان کە ئەنەما بە قەڵەمێک نەخشی کێشاوە. طبعا کارەبا نەبێ بە ئاسانی ئەم حاڵەتە ئەبینی و هەستی پێ ئەکەیت و دەرکی پێ ئەکەیت. ئەزانی چۆن ئەوە نییە کێوەکان مەسەلەن ئەوە بێ هەر لایەک سێرکەیت و هەر ڕووناک، هەر ئەو شوێنە نییە بڵێ ئەوە مەسەن خەیتی ئەو یەڵز دیارە لە خۆتەوە خەڵکە بینی مەسەن یەکێک لێوە تێپەڕ ئەزانی کێ بوو لێوە تێپەڕ. یعنی ئەگەر هیچ کارەبا نەبێ ڕێک ئەمە بە ئاسانی ئەبینی. لێتێ فەجری کاذب کە ئەفەرموون لە وەسەتی ئاسمانەوە دەست پێ ئەکا، فەجری صادق لە کەناری ئاسمانەوە دەست پێ ئەکا و ئیتر وردە وردە هێرش هێنن تاوەکو دنیا ڕۆشن ئەکاتەوە، سەرەتای ڕۆشنبوونەوەی دنیایە. ئینجا لە فەجری کاذبە طەیر و طیور و ئەمانە یەک شتی جوڵە و حەرەکە ناکا و ناخوێن لە فەجری یەکەمە کاذبە. لە صادقە سبحان الله جوڵە ئەکەوێتە سەر زەوی، یعنی حتی طەیر و طیور و چۆلەکەوە هەر هەموویان دەستکەن بە جوکە جوک و این دەست پێ ئەکا. حاڵەتێکی سەیرە یعنی مەسائلی فەجرەکان. اینجا ئەفەرمێ وأول وقتها طلوع الفجر الثاني وآخره في الاختيار إلى الإسفار. إسفار سەر زەوی زەرد ئەبێ وەهای لێ بە ئاسانی تۆ مەسەلەن دەوروبەرەکان ئەبینی ئەتوانی بڕۆی بێ، بەڵام تەواو دنیا ڕۆشن نەبووەتەوە. هەتا ئەم کاتە ئەفەرمێ خا کاتی ئیختیارە بۆ نوێژی بەیانی و لە کاتی جەوازیشە حتا وەکو خۆر هەڵبێ هەتا ئەو کاتە بڕەکە، هەتا ئەو کاتە هەیە. عەینی شتە، بەس ئێمە یەک شتمان هەیە، ئەو ئیسفارە ئایا شوێنێکە ئێستا مەسەلەن لەم ژوورە ئیسفار نە، لە دەرەوە ئیسفار، لە هەورامان مەسەلەن لە ژێر دار و درەخت و ئەمانە نە، دەرەوەی دار و درەختەکە ئیسفار دەست پێ ئەکا. لەناو دار و درەختەکانە جاری وایە تا درەنگانێک تۆ هیچ هەست بە هیچ ناکەی، هەر هەست بە تاریکی ئەکەی، سێبەری ئەوان مەجالت نادا. نە، خۆی لەناو سەحرایە. خۆر لە خۆڵەوە یەتە دەرەوە و لە خۆڵەوە نیش لە ناو ئاوا لە خۆرەوە یەت و ئێمە لە مەنتیقە کێویەکانیشا ئەعتیادی لە با بڵێن دەست پێ ئەکا لە با بڵێن لەسەر شاخەکانەوە بۆ ئەوە وەها کەدا ینی هەر شوێنە بە هی خۆی یعنی ئێستا لە سەحرایەکی تەواوە سەیرکەی ڕێکەستەکەی لە ناو سەحراکەوە خۆر هاتە دەرەوە ناو سەحراکەشەوە نیشت لە زەویە دەست پێ ناخە فەجری ئەو فەجری ئەو لێوەیە فەجری ئەو لە زەویەکەوە هەست پێ ئەەکەی فەجری ئێمە لە شاخەکانەوە دەست پێ ئەەکەی لە ناو دەریاشە لە ئاوە دەست من بالضبط لە هەر شوێنێک بە ئەوەی خۆی ئەمە پێنج تەوقیتەکە مامۆستا پێنج تەوقیتەکەی ئێمە کەوابوو ڕەبتی بە کاتەکەمان کە ئێستا بە سەعات تەحدیدی ئەکەین ڕەبتی بە چیەوە هەیە بە ئەو سەیرکردنی ئاسمان و گەردوون و ئەفلاک و مەسەلەن هەتا ئەوکو شتێکمان لێ مەعلومە بێ ئیتر لە هەر کوێ و لە هەر شوێنێکا بین. بەچی نوێژ لەسەرمان فەرز ئەبێ؟ فصل وشرائط وجوب الصلاة ثلاثة أشياء شەرتەکانی واجب بوونی نوێژ چەند دانەیە؟ سێ دانەیە، ئیسلام و بلوغ و عەقڵ. ئەم سێ شتە تەنها بۆ نوێژ نییە ها، وهو حد التکلیف، هەموو تەکلیفاتێک لەم سێ شتەوە دەست پێ ئەکا، کەسەکە موسڵمان بێ، باڵغ بێ، عاقڵ بێ، ئیتر حەدی تەکلیف دەست پێ ئەکا. والصلوات المسنونات خمس. پێنج نوێژە سوننەتە لێرە کە فەرموویەتی المسنونات سوننەتمان زۆرە بەس لە فیکری ئەبی شوجاعە ئەوەی کە ئەو سوننەتەی کە جیا کراوەتەوە جەماعەتی بۆ دانراوە گرنگی قوتەکەی دراوەتە فەرمی پێنج دانەیە هەردوو جەژنەکە کوسوفان یعنی خۆرگیران و مانگیران لەگەڵ ئیستسقا نوێژە بارانە. والسنن التابعة للفرائض ئەی ئەو سوننانەی کە پەیوەستن بە فەرزەکانی ترەوە لەگەڵ ئەوانی ترا مستەقیل نین ئەوانە چەندێکن؟ سبع عشرة حەڤە ڕەکعاتن سبع عشرة ركعة دوو ڕکعاتی نوێژی بەیانیە چواری پێش نیوەڕۆیە دوو ڕکاتی دوای نیوەڕۆیە چواری پێشی عەسرە دوو ڕکاتی دوای مەغریبە سێ ڕکاتی دوای عیشا یوتر بواحدة منهن بەڵام سێ دانەکەی دوای عیشا یەک دانەیان بە ویتر ئەکا واتە یەک دانەیان بە جیا ئەکا وثلاث نوافل مؤکدات سێ سوننەتیشمان هەیە کە سوننەتی نەوافلن بەڵام زۆر تەئکید کراونەتەوە لەسەریان زۆر تەئکید کراون ئەو سێ سوننەتە شەو نوێژ و نوێژی زوحا و نوێژی تەڕاویح زۆر گرنگیان پێدراوە. ئەوە فەرزەکان با بڵێن لەسەر ئێمە چۆن فەرز ئەبێ و نوێژە سوننەتەکان و ئەسڵی نوێژە فەرزەکانیش کە پێنج دانە بۆی باس کردین. شرائط الصلاة قبل الدخول فيها ئێمە کۆمەڵە مەرجمان هەیە پێشەوەی بچین ناو نوێژەکە دەست پێ ئەکا کۆمەڵە مەرجمان هەیە لە ناو نوێژەکە دەست پێ ئەکا ئەفەرمێ وشرائط الصلاة قبل الدخول فيها خمسة أشياء پێشەوەی بچیتە ناو نوێژەکە و جارە پێنج شەرط هەیە پێنج مەرج هەیە. طهارة الأعضاء من الحدث والنجاسة طبعا مامۆستایانی کۆن ئەیان فەرموو و هەموو جارێ ئەیان فەرموو لەم شەرائیطانە هەر هەمووی ئەجر هەیە. ئێمە زۆر کات طبعا ئەمانە یەکێکن لەو شتانەی کە ئولفەتی پێوە گرتووە زۆر مهتەم نی پێیان بەڵام هەمووشی ئەجری لەسەرە. یەکێک لەوانە طهارة الأعضاء من الحدث والنجس پاک ڕاگرتنی ئەندامەکانی ئینسان لە بێدەستنوێژی و لە پیسی هەر هەمووی ئەجرە. وستر العورە بلباس طاهر، عەینی خودی ئەم جلە کە لەبەری ئەکەی لیباسێکی طاهر بۆ نوێژەکە باشە عەینەن ئەجری لەسەرە. والوقوف في مكان طاهر، هەر خودی وقوفەکە لە شوێنێکی پاک ئەویش هەر ئەجری لەسەرە. والعلم بدخول الوقت، کە بێ متابعەی خۆر کەیت و ئەوانە عەینەن ئەجری لەسەرە. واستقبال القبلە، ڕووکردنە قیبلەکە خۆی بۆ خۆی ئەجرە. بۆیە ئەفەرمێ جاری وایە ئینسان هەندێ عیباداتی هەیە ئەوەی نەکردووە لە مێشکی خۆیان داینەناوە وەکو عەبدایەتی هەموو لە قیامەتە ئەجرەکەی لەسەر وەرەگرێتەوە هاوێنەی ئەمانە تۆ مەسەن بەرامبەر بە قیبلە ئەوەستی تەسەور ناکەی خودی ئەم بەرامبەر بە قیبلەیە تۆ ئەجرە دەستکەوێ بەڵام ئەجرە دەستەکەوێ مەسەن جلێک لەبەر ئەکەی تەسەور ناکەی بەڵام ئەجرە دەستەکەوێ مەسەلەن عیلم بە دخولی وەخت و گەڕان بە دوای وەختەکە و هەر جارێ سەیری سەعاتێک کرد بۆ نوێژەکان هەمووی بە ئەجرە هەموو فەزیلەتێکە قبل الدخول. بەڵام مەسئەلەی قیبلەکە ویجوز ترک القبلە فی حالتین لە دوو حاڵەتا ئینسان ئەتوانێ سەیری قیبلە نەکا باشە لە کاتی نوێژەکەی ڕووی لە قیبلە نەبێ ڕووگەی قیبلە نەبێ فی شدة الخوف ئەمە صلاة الخوف دوایی باسەکەین قۆناغی هەیە هەندێک قۆناغی هەرە بێ ڕووکەیتە قیبلە نوێژتیایە عەدوو بەرامبەرتە لە قیبلەوەیە مەسەلەن دوو سەفن سەفی یەکەم نوێژەکەن سەفی دووەم ئەوەسن سەیرەکەن والحاڵ. شیددەتی خەوف کە ئیتر لە ئیقتیحامی قیتال و جەنگ و ئەوانە، یان شیددەتی خەوف جاری وایە بە ئاگرە، مەسەلەن ئاگر کەوتووە تۆ خەریکی ئاگر کوژاندنەوەی، مەجالێک نییە، دەرفەتێک نییە، ئیتر لە هەموو لاکانەوە تۆ تەواو مەجالی ئەوەت نییە کە ڕوو بکەیتە قیبلە، ئە لەو کاتە قیبلە لەسەری لا ئەچێ، ئەو شەرتە لەسەر تۆ لا ئەچێ، نوێژەکە ڕوو ئەکەیتە هەر شوێنە ئەیکەی. بە بیرمە مامۆستا مەلا عەبدوڵای قەشانی جا تخوا بە ڕەحمەت بێ تۆ زمانی ئەیگرت، ئەی شمشێر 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 ئەی ئەوەشێنی ئەی خۆ تۆ نابێ ڕوو بکەیتە قیبلە، ئەی جارێ شمشێر لایە ترۆیە. باشە جا دوو سێ جار وتەوە شمشێر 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 ئەی ئەی تەقێنی ئەو وەشێنی ئەوانە. یا تەلەبەش یان وەکو مامۆستا ئێستا گولەیە ماوەی فەرقی نییە، فەرقی نییە. باشە لە هەر لایەکە بێ مهم کە شدەتی خەو دەستی پێکرد، شەڕی ئیقتیحامی دەستی پێکرد، ئیتر قیبلە نابێت. تۆ ئیتر ئەو کاتە ئەوە ناکەیت بە هیچ شێوازێ. اعتیادی نا ڕکوع و ڕکوع و سجود و ئەوانەش هەر هەموو لە هەندێک حاڵەت ئەوانەش لا ئەچێ، لە هەندێک حاڵەتە لا ناچێ. لە هەندێک حاڵەتە مەسائلی ڕکوع و سجود و ئەوانە ئەگەر مەجالت هەبوو هەر ئەوێ بیکەی، مەجال نەبوو تەنها بە فکری خۆت ڕکوع ئەبەیت. حتی ئەفەرموون بە چاو ئەگەر توانیت ئەیبەی، بە مل توانیت ئەیبەی، ئەگەر نەتوانیت بە فکر ڕکوع و سجود ئەبەیت و زیکرەکان ئەخوێنیت و شەڕ شمشێرەکە شەرەکی. ئەوە حاڵەتی دووەمیان وفي النافلة في السفر على الراحلة. ئینسان کە بەسەر وڵاخەوە بوو لە سەفەرە لە نوێژی سوننەتیە، باشە مەرج نییە لەسەری کە دابەزێت و ئەوانە، ئەوە مەجالێکی شەریعەتە، ئەتوانێ هەر بەسەر وڵاخەکەیەوە لە ناو سەیارەکەیە لە کوێ لە ناو تەیارەکەیە، مادام نوێژی سوننەت جێبەجێ ئەکا بە مەرج نەگیراوە لەسەری کە ڕووکاتە قیبلە، لە هەر کوێوە ڕوو ئەکا ئەعتیادی. یان لە مەزهەبی خۆمان ئاڵێ ئەگەر کرا یەکەم جار بۆ ئەڵڵاهو ئەکبەری تەحەڕومەکەی با ڕووی لە قیبلە بێ، ئیتر دوایی وڵاخەکە چۆن ئەڕوا بە چ شێوازێ کێشەی نییە، ئەگەر توانی، ئەگەر نەشی توانی ئەوەشی لەسەر لاچێ. نا نوێژی فەرز لە یەک حاڵەتمان هەیە لە سەفەرە، ئەگەر سەفەرەکە هیچ مەجالی وەستان و جوڵە و حەڕەی مەسەن تەیارەیە مەسەن شتێک لەو بابەتانە، ئەو کاتە واجبە لەسەری ئیلا لە نیەتی تەحەڕومەکە ڕوو ئەکاتە ئیتیجاهی قیبلە ئەیدۆزێتەوە ئەڵڵاهو ئەکبەر، ئیتر دوایی چۆنە بێ کێشەی. بەس لە ماسوهینەکەشی لەسەر لا ئەچێ، یعنی ئەگەر توانی تەحەڕی ئەکا بۆ قیبلە، ئەگەر نەشی توانی ئەوشی نییە، یعنی ئەتیای دەست پێ ئەکا. فصل وأركان الصلاة 18 ركنا، ڕوکنەکانی نوێژ 18 ڕوکنن. ئەبی شوجاع پیاوێکی زۆر خواناس بووە، زۆر تەئکیدی لەسەر طومئنینە کردوێتەوە، بوەستە لە نوێژەکە، بوەستە پەلەمەکە. بۆیە سەیرکەن ئێستا نوێژەکان هەموو شتێک ئەڵێ طومئنینەیەک لە پەنایە بە ڕوکنی دووەم دانێ، ئەڵێ 18 ڕوکنە، نیەت ڕوکنی یەکەمە، القيام مع القدرة ڕوکنی دووهەمە. طبعا مەسەلەی نیەت زۆر گرنگە لە مەزهەبی خۆمانە، طبعا نیەت ئەسڵەکەی لە دڵایە، بەڵام مەسەلەی وتنی بەدەم لە مەزهەبی خۆمانە یەکێکە لە سونەنەکان کە ئیمامی نەوەوی بە تەفسیلی داوەتەوە، ئیمامەکانی تریش ئەفەرموێ بە تایبەتی لە کاتی غافڵبوونی ئینسانە، ئاگای لە خۆی نییە نیەتەهێنێ. مەسئلەیەک هەیە زۆر کات ئێمە گەنج بوون، هەر ئەمانو کاکە ئینەمە الأعمال بالنیات، ئەی خۆ تۆ بۆچی هاتووی بۆ مزگەوت؟ هەر بۆ نوێژ هاتووی توانە، بەس ئەوە دانامەزرێ. ئیللە تۆ ئەبێ پێش فەرزەکەت بزانی چ نوێژێ ئەکەی. ئەبە بیرمە جارێ ئەم مەسەلەم شەرح کرد، دۆستێک وتی، وتی وەڵای مامۆستا من جارێک ئاوام کردووە کەوتم ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا اللە، ئینجا بیرم کەوتووەتەوە پەنجەم ئاوا لێ کردووە زانیوە ئایا من هەر نازانم چ نوێژێ ئەکەم. واجبە ئینسان ئەگەر بڵێن بە دڵیشە، دڵی لەو لەحزەی یەکەمە بزانێ چی ئەکەی، ئایا نوێژ نیوەڕۆیە، عەسرەکەیە، ئەگەر بڵێن بە دڵ. ئیمامی نەوەوی زۆر تەئکید دەکاتەوە لەسەر زمان، ئەڵێ چونکە زۆر کات ئەم غەفڵەتەی مێشک نایەتەوە شوێن خۆی، بە زمان بیڵێ حەتا وەکو دڵت ئیستیقرار ئەکاتەوە. ئەگەر مەکتوباتی کاک ئەحمەدی شێخ لەو مەسئلە سەیر کرێ زۆر ورد ئەو بابەتەی ڕۆشن کردوێتەوە کە ئینسان لەو کاتەی ئەڵڵاهو ئەکبەر ئەکا کە یەکەمین لەحزەی داخڵبوونە بە نوێژەکە بێ ئەو نیەتە حزوری هەبێ لە دڵیا و دڵی ئاگای لێبێ. القيام مع القدرة وەستان بە پێوە حتا بتوانی، ئەمە لە واجبەکانە لە فەرزەکانە، تۆ حتا وەکو بتوانی بە پێوە نوێژەکانەکەی، نەتوانی وردە وردە ئیتر شتەکان بۆ ئاسان ئەبێتەوە، ئەکرێ بە دانیشتنەوە، ئەکرێ بە پاڵکەوتنەوە، مەسەن دوای باسی ئەکا. مهم القيام مع القدرة کە لە ڕوکنەکان ناکرێت توانات هەبێ لە نوێژێکی فەرزەوە تۆ بە پێوە نوێژ نەکردبێ. وتكبيرة الإحرام الله ئەکبەری تەحەڕوم، الله ئەکبەری یەکەم لە ناو نوێژە. لە ڕوکنەکان. ئەفەرموون دوو شت قەرەبووی نییە لەناو نوێژە، دوو شت قەرەبووی نییە. شتەکانی تر مەسە غەڵەتکەی قەرەبووەکەی، مەسە ڕکوع لە بیرە چێ چێ ڕکاتی ئەکەیتەوە نەجاتێ ئەبێ، فاتیحە ناخوێنێ ڕکاتی ئەکەیتەوە نەجاتێ ئەبێ. نیەت و ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوم مەجالی تێ. غەڵەتی لەم دوانە کرد ئیتر نوێژەکە بەتاڵ، قەرەبووی نییە، یعنی تۆ داخڵ بە نوێژەکە نەبووی. بۆیە لەم دوانە ئەبێ زۆر تەرکیز دابنێ، هەم ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوم ئینسان بزانێ چۆن ئەیکا و هەم نیەتەکەی زۆر ئەم دوانەی ئاگا لێ. وقراءة الفاتحة خوێندنی سوڕەتی فاتحە هەر عین لە ڕوکنەکانە. وبسم الله الرحمن الرحیم آیة منها لە مەزهەبی خۆمانە بسم الله الرحمن الرحیم ئایەتێکە لە سوڕەتی فاتحە و ئەبێ بخوێنرێ. ئینجا لە دوای ئەمە سەیری شێخ کەن چی ئەفەرمێ، والرکوع والطمأنینة فیه، دوو ڕکن ئەیکا بە دوو ڕکن. ڕکوع بردن ئەفەرمێ خۆی بۆ خۆی ئەمە یەکێکە لە ڕونەکان، مانەوە تایە ڕکنی دووەم. بە نهێنی نێڵێ لە مەزەبی خۆمان نوێژەکەی بەتاڵە، بەس بە عمومی بە عمومی بە نهێنی نا، بە نهێنی ئەوترێ ظاهرا، چونکە ئەگەر یەقینت هەبێ مامۆسایەک بە نهێنیش نەیوت ئەو نوێژەکەی بەتاڵە لە مەزەبی ما نوێژ لە پشتەوە ناکرێت. ملاحەزەی ئەوە بکرێت. بسم الله الرحمن الرحیم ئاەتێکە لەو نا ئاخر مەرج نییە تا ئێمە بەرزەبینەوە ئەو لەوە چێ وتبێت، ئەو مەرج نییە ئەگەر تەئکید بی ئەڵێم، ئەگەر نا مەسەلەن ممکنە بە دەنگی نهێنی وتبێت یان نەمانزانی نوێژەکانمان دروست. خەڵکی لە دواوەیە ئیمامانێک ئەڵڵاهو ئەکبەر ئەچێ بۆ ڕکوع، ئەڵڵاهو ئەکبەر تر ناکات. ئەوە مەسبوقە. کێشەیەک دەرەوەتە بۆ خەڵک. ئێمە یەک شت تا عەرز کەم، ئەگەر ئیمام لە ڕکوعا بوو تۆ هاتی فریا ڕکوعی ئەو کەوتی وەلەو بلەحظەتین بە حاڵ فریای کەوتی تەواو دروستە، ئەو ڕکعاتت بۆ دروست. نا یەک ئەڵڵاهو ئەکبەر ئەکەی، ئەڵڵاهو ئەکبەر دووەم سوننەتە، نەشیکەی کێشە نییە، نا مەرج نییە دوو ئەڵڵاهو ئەکبەر. بۆ عەرزەکەم بە پێوە یەک ئەڵڵاهو ئەکبەرەکەی نوێژەکە و دابەزان، ئەڵڵاهو ئەکبەری دووەمی نەکرد چووە ڕکوع، ئەڵڵاهو ئەکبەری دووەم سوننەتە کێشەمان نییە، بەس بگاتە ئەوە یەک لەحظە وەلەو لەحظەتین قەی ناکە. ئەوم گوێ لێ بوو ئەڵێن ئیلا ئەبێ دوو ئەڵڵاهو ئەکبەر کە، نا ئێمە ئەڵڵاهو ئەکبەری دووەمی ڕکوع خۆ سوننەتە. ئەبێ یەک ملاحەزتان بەمێ، ئەوە ئەبێ بە پێوە بێ، ئەم کەسە بە پێوە بە ئیسراحە چۆن نوێژێک دابەسی ئەڵڵاهو ئەکبەر، دوای ئەوە وەلەو للحظة فریا ڕکوع کەوت تەواو کێشە نابێت. ئەوە تو عەرزەکە ئەبێ ئەڵڵاهو ئەکبەرەکە بڵێ و بە ئیسراحەت و یەتە ئەوە، بەڵام دوو ئەڵڵاهو ئەکبەرەکە مەرج نییە، مەرج نییە. دووەمیان ئەتوانێ یەک ئەڵڵاهو ئەکبەر کە ئەوی تری سوننەتە نەیکردووە ئەجری لەدەست دەرچووە، بەڵام نوێژەکەی هەر دروستە، مهم بگاتە ڕکوعەکە. ئەفەرمێ والركوع ركوع بردن والطمأنينة فيه مانەوە تیایە، والرفع والاعتدال باشە هەستانەوە و ڕێکبوونەوە هەردووکیانی فەرمووە، یعنی نەک بەس هەستانەوە چونکە احتمالە هەڵسێتەوە ڕێک نەبێتەوە پشتی، والاعتدال تەواو پشتی خۆی ڕێک ئەکاتەوە، والطمأنينة فيه مانەوە تیایە و ئارامگرتن تیایە، والسجود سوجدە بردن، والطمأنينة فيه عينا ئارامگرتن تیایە، والجلوس بين السجدتين دانیشتن لە بینی هەردوو سەجدەکە، والطمأنينة فيه مانەوە تیایە، والجلوس الأخير دانیشتنی ئەخیر ڕکنە، والتشهد فيه کە تەحیاتی تیا ئەخوێنرێ لەناو تەحیاتەکەشا، والصلاة على النبي صلى الله عليه وسلم فيه لەناو تەحیاتەکەشا صلوات لە دیداری پێغەمبەر صلى الله عليه وآله وسلم ئەدا. والتسليمة الأولى سلامي يكم لما زبي خمانا ركنة، ونية الخروج من الصلاة نية الدرچون للنوێژ. کەوتم سەلامی یەکەم مەبەستم ئەوە نییە ئیلا سەلام بدەیتەوە، چونکە خودی سەلامەکەم ملارکردنەوەکە نا. السلام عليكم ورحمة الله کەسەکە گە ملیشی لار نەکردەوە لە حاڵەتێکە هەر ئەوەیە التفاتەکە ڕکن نییە، سەلامەکە ڕکنە. نیەتی دەرچوون لە نوێژ، نیەتی دەرچوون لە نوێژ زۆر گرنگە. ئێمە یەک ملاحەزەتان توخوا بە سەریعی ئەدەمێ، بەس با زۆر پرسیار نەکەین، لە کتێبانی ترا بە تەفسیل ئەچینە خزمەتی. لەو مەسئلەی نیەتی خروج و نیەتی خروج لە ئیقتیدا. هەڵەیەکمان هەیە بە عام نەماوە یانی لە کوردستانە. بۆ نموونە مەسەلەن ئێمە دوو کەس نوێژمان تەواو کردووە لە دوای نوێژەوە هەڵساوینەتەوە هەر کەسە بە پەلەی ئەوەی خۆی تەواو ئەکا. ئەزان تا هەشتاکانیش مەسەلەن ئەم دوو کەسە هەڵەسانەوە یەکیان تۆزێ ئەچۆ پەنای ئەوی تریانەوە ئەوی تری ئەکردەوە بە ئیمام نوێژەکەی تەواو ئەکرد لەگەڵیان ئەجری دوو ڕکاتەکەی تری جەماعەتیشی بۆ ئەنووسرا. نیەتی ئیقتیدا بە ئیمامەوە، ڕکاتێ نوێژم کردووە یان جەماعەت دائەبەسم سوکی ئیقتیدایان پێوە ئەکەم دروسە نیەت ئەچمە پەنای ئیمام نوێژی لەگەڵا ئەکەم. نیەتی خروج لە نوێژە یان نیەتی خروج لە ئیقتیدا، بۆ نمونە مەسەلەن ئێمە من نوێژی ئێوارە ئەکەم ئیمامەکە نوێژی عیشا ئەکەم لە سێ ڕکعاتەکە لە مەزەبی خۆمانە ئاعتیادی نیەتی ئیقتیداکە لا ئەبەی ئەتوانی لەو کاتە ئەوان هەڵەستنەوە بۆ ڕکاتەکەی تر تۆ سەلام بدەیت و تەحیاتی خۆت بخوێنی ئەشتوانی تەحیات بخوێنی و ئینتیزار کەی تا ئەوان ئەگەنەوە تەحیات و سەلام بیت و هەردوو تەریقەکە دروستە لە مەزەبی خۆمان مهم تۆ شتێکمان هەیە نیەتی لاچوون لە ئیقتیدا نیەتی خروج لە نوێژ نیەتی خروجیش لە نوێژ چۆنە من ئەم نوێژەم تەواو کرد کابرا مەسەلەن ذیکرەکانی خوێندووە هێشتا وازان لەناو نوێژایە ئەم نیەتە گورجت ئەکاتەوە وهات لێکە منتەبه بی چونکە ئەم بە ڕوکنێ باسی کردووە یعنی کە تۆ وتی السلام علیکم و رحمة الله بێ بزانی کە تۆ لە نوێژەکە چوویتە دەرەوە چەند جار ئینسان ئەبێ ئەو حاڵەتەی بۆ دروست چونکە ئەو نیەتەی لە یاد نییە دوای نازانێ ئەرێ باشە سەلام دایەوە نەمدایەوە ئەرێ نوێژەم تەواو کرد تەواو نەکرد ئیلا چۆن لە ئەوەڵەوە بێ ئاگاو لە خۆ بێ لە ئەخیریشەوە بێ ئاگاو لە خۆ. ئەفەرموو ان شاء اللە خوا ئەو بەینە شەر وا لێ ئەکا عەفومان ئەکا لەوەی غەفڵەتێش چیەکە سەلام دانەوەکە ڕوکنێکە نیەتەکە ڕوکنی دووەمە. ناکە ما باسی ئەبی شوجاع ئەکەین عەرزەکەم مامۆستا گیان سەلام دانەوەکە شتێکە نیەتەکە شتێکە ئەبی شوجاع تەبعەن پیاوێکی زۆر خواناسە ئەزانی گورجێ ئەکاتەوە کە ئەڵێن نیەت الخروج من الصلاة ئەلەو کاتە ئاگات لە خۆت بێ کە نوێژەکەشت تەواو کرد ئەوەڵ چۆن ئاگات لێیە ئیلا ئەبێ ئاگات لە خۆت بێ ئینجا داخڵ بە نوێژە بی ئەبێ ئاگات لە خۆت بێ کە بڕۆی ئەگەر بڵێن خۆ مجرەدی سەلامەکەیە ئەو کاتە مومکینە ئەو حاڵەتەو بۆ دروست بێ ئاگاو لە خۆ نییە کە واز لە نوێژەکە ئەهێنی نە ئەفەرمێ و نیەت الخروج من الصلاة یەکێکە لە ڕوکنەکان ئەبێ ئەم نیەتە لە دڵتا هەبێ کە تۆ لە نوێژەکە چوویتە دەرەوە. لای ئەبی شوجاع بەتاڵە. تۆ مەزهەبی خۆمان ئاڕائی زۆرە دوای عەرزتانەکەم لە کتێبەکانی ترە هیچ بابەتێکی ئەوە نییە لە مەزاهیبی ترە هەبێ لە مەزهەبی خۆمانە هەیە. سبع المثاني معنای زۆرە یەکێک لە معناکانیەوە. بابە هەیە هەیە خلاف هەیە ئەتی ئەو تەفسیلاتێکی زۆری هەیە نامەوێ بچمە ناوی بەڵام اعتیادی سواء ئەوەشی کە ئەڵێ بسم الله لەوە نییە تعدادی ئاەتەکان لای ئەو هەر حەوتە واضحە ئێمە مثلا بڵێن إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم غير صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ئەمە ئێمە بە دوو ئاەت تەین یەکەن هەندێکیش بە یەک ئاەت حسابی یەکەن بە ملاحەزەی ئەوە بکەن. الأولى ونية السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله. دەنگی بەرز و نزمەکە. ئەوە یەک شتان عەرز کەم تەبەن ئەگەر دیقەتان دابێ مامۆستایانی کۆن الله سەلامی یەکەمیان سەلامی بە دەنگی نزم بوو دووەمیان بە دەنگی بەرز بوو. لەبەر چی؟ طبعا هەر کەسێ پێش ئیمام بکەوێ باشە هێشتا سەلامەکەی تەواو نەکردبێ لە ئەوە دەرئەچێ ئەکاتە خلافی ئیمام و فەزیلەتی جەماعەتەکەی لەدەست دەرەچێ. بۆیە ئەمەیان ئەکرد بۆی لە فەرزەکە پێش خەڵک کەوتبن دوای لە سوننەتەکە ئیعلانیان ئەکرد. طبعا ئەمە یەکێکە لە قیلەکانی مەزهەبی ئیمامیشە، قیلە نەک قەولی ئەسەحیش. قەولی ئەسەح لە مەزهەبی خۆمانە دواتر لە کتێبانی تر عەرزتانەکەم کە هەردوو تەسلیمەکە بە دەنگی بەرزە. قەولمان هەیە دەنگی یەکەمیان فەرزەکە بە دەنگی بەرزە دووەمەکە بۆ خۆتە بە سوننەتە. هەموو ڕەئیەکان واریدە کێشەی نییە. بەس لە وڵاتی خۆمانە لەبەر هەر بەو سیستەمە ڕۆشتوە هەروا بڕوا باشترە. بۆی کەس پێش ئیمام نەکەوێ و هەموو کەس مەسەلەن کە سەلامی داوە ئیمامی تر هیچ کێشە نییە. کابرا چونکە هی وا هەیە مەسەلەن ئەوەندە سەریع ئەو سەلامە ئەداتەوە، هێشتا لە السلام و رحمة الله یەکەمایە کابرا لەوە تەواو بۆ خەریکە هەڵەس. لەبەرئەوە وڵاتی خۆمان عولەمای پێشوو باش ئەم خەڵکی ئێمەیان ناسیوە. باش مەولەوی ئاسا فەرمووی ولا الضالین کاکە وتیان ئەوەیە فەرمووی ئامینەکە فەرمووی واجبە هیچ مەجای وتی لە ساڵینی پێوە ئەخۆن بالضبط ئەو هەیە. بۆیە ئەو ملاحەزەیان کە ئەو قەیدێکیشی لەسەر لە مەزهەبی خۆمانە تەئیدی ئەوە ئەکا، دواتر لە کتێبەکانە بە تەفسیل باسی ئەکەین. وترتيب الأركان على ما ذكرناه، ترتيب أركان كان كتو يكم جار نيت بيني وقيام مع الخوة تكبيرة الإحرام وهكذا. أفرمي أبم بم شوازة بم ترتيبا أمو يشكل الركن كان عينا أو طو إن جابتشينا سر سنتك أما الركن كان منزاني. أفرمي وسننها قبل الدخول فيها شيئان، سنة كان بيش أو داخل ببنر دوشت بانغ قامت. ئەم بانگ و قامەتە تەنها بۆ نوێژی جەماعەت نییە، بە منفەریدیش نوێژکەی هەرتیایە سنەتە یەکە لە سنەنە مەتروکەکان. وبعد الدخول فيها شيئان، لە دوای ئەوەی داخل بووی بە نوێژ دووشتە. التشهد الأول، تحياتي يكم سنة، والقنوت في الصبح القنوت خوێندن لە نوێژی بەیانی، وفي الوتر في النصف الثاني من شهر رمضان لە نیوەی دووهەمی لە شانزەی ڕەمەزانەوە کە ئینسان دەسەکا بە خوێندنی قنوت عەینەن لە ویترەکانە. ئەلەم دوو حاڵەتە هەردووکی واتە دوو سنەتت هەیە لە داخڵی نوێژە. سنەتێکیان بریتیە لەوەی کە تەحیاتی یەکەمتە، سنەتی دووەمیان قنوتە. قنوتەکە لە دوو شوێنایە، لە نوێژی بەیانیەکانایە لەگەڵ ویترە لە نیوەی دووهەمی ڕەمەزان. لێرە ئەبی شوجاع مەزهەبێکی تایبەتی هەیە، سنەتی لەگەڵ هەیئەتا جیا کردوێتەوە. یەک ملاحەزە لە خزمەتانە ئەدەم، هەندێک سنەنمان هەیە شوێنی هەیە لەناو نوێژە، شوێنی هەیە لەناو نوێژە، شوێنی تایبەت، یعنی جزئێکی نوێژی گرتووە. هەندێک سنەتمان هەیە شوێنی نەگرتووە. ئەم هاتووە ئەوەی کە شوێنی نەگرتووە ناوی لەناو هەیئەت. باشە ئێستا مەسەن تۆ ڕکوع واجبە لەسەرێ، لە ناوی ئەڵێ سبحان ربی العظیم سبحان ربی العظیم شوێن ناگرێ، چونکە تۆ هەر ئەمەت کردووە. لە قیامە تۆ قیامەکە ڕوکنە، هەر خۆی کردوتە، سوورەتی دوای سوورەتی فاتیحە ئەخوێنی و درێژی ئەکەیتەوە، شوێنی نەگرتووە، پێ ناوی لێنێن هەیئەت، ئەوەی شوێنی نەگرتووە. ئەوەی شوێن ئەگرێ، شوێنێکی تایبەتی ئەدەینێ، با وا بڵێن ناوی لێنێ سنەت. بۆیە ئەفەرمێ ئەمەیان سنەتە، ئەمەیان هەیئەتە، ئەگەر هەموویان سنەتن. واضحە چۆنە؟ ئەوە نییە هەیئەت ئەجرەکەی کەمتر بێ و ئەوانە، نە، بەڵام ئەمە تەغیری نوێژی بۆ کراوە، شوێنی خۆی داوە. ئێستا مەسەلەن تۆ تەحیاتە خوێنی، تەحیاتی یەکەم ئێ شوێنێکی تایبەتە داوەتە سنەتیش، قنوتە خوێنی شوێنێکی تایبەتە داوەتە سنەتیش. ئەفەرمێ غەیری ئەم دوانە بۆ، چونکە لە ئیعتیدالە تۆ زۆر زۆر نامێنیتەوە، لە قنوتە زۆر درێژە بێتەوە، بەس لە ئەوانی ترە ئەمێنیتەوە، مەسەلەن لە قیام بۆ سوورەتی فاتیحە ئەمێنیتەوە. بۆیە ئەفەرمێ ئەوەی کە شوێنێکی مەخصوصم نەداوەتێ، کاتێکی مەخصوصم نەداوەتێ، شوێنێکی چاکم بۆ تەرتیب نەکردووە، بە هەیئات حسابی ئەکەم، ئەوەی بۆم کردووە بە سنەت حسابی ئەکەم. بۆیە ئەفەرمێ سنەتەکان لە ناو نوێژە دووشتە، تەحیاتی یەکەم لەگەڵ قنوتە، ئەم دوانە. ئەی هەیئاتەکان چییە؟ ئەفەرمێ هەیئاتەکان بریتیە لە پانزە شت، پانزە خەسڵەت. رفع اليدين عند تكبيرة الإحرام، دەست بەرزکردنەوە لە کاتی الله أكبر تحرمە. طبعا هەموو دەست بەرزکردنەوە لە نوێژە چوار دەست بەرزکردنەوەمان هەیە، ما عدا ئەم چوارە نییە، ئەی چوار جار ئاوا ئەکەن. سیانیان متفق عليه، دانەیشیان اختلافی تیایە، غەیری ئەوەش هەرچی تر هەیە هەر هەموو ئیمامی بوخاری ڕەدی کردووە. سیرکەن ئەم سێدانەیە، یەکەمیان الله أكبر تحرم، دووەم الله أكبر چوونە ڕکوع، سێهەم سمع الله لمن حمده دەست بەرزکردن. ئەم سیانە متفق. دانەیەکمان هەیە مختلف فيه، کامەیە کە تەحیاتی دووهەمە تەواو کرد هەڵ ئەسیتەوە. لەوێ حەدیثەکە فەرمووی چی؟ فەرمووی ئیذا قامە، ئەگەر هەستایەوە با دەست بەرز کاتەوە. ئەو ئیذا قامە دوو معنای هەیە، هەندێک فەرموویانە لە زەویەوە کاتێکە هەڵ ئەسێتەوە، بۆیە دیقەت دەدەی لە هەندێک گەنج و ئەوانە مەسەلەن تەحیاتەکە تەواوەکە ئاوا ئەکە هەڵەسێتەوە، لە مەزهەبی ئیمام مالیکە ئەو هەیە. لە مەزهەبی خۆمانە ئیذا قامە ئەڵێ ئەو قامەیە ئەوها ئیذای لەگەڵا هاتووە ئەبێ پشتت تەواو ڕێک بێتەوە ئینجا. یعنی لە مەزهەبی خۆمانە هەر چوار دەست بەرزکردنەوە بە پێوەی لە بەینی سوجدەکانە و ئەوانە. ئەوە لە بوخاری شەریفە هاتووە ما كان رسول الله صلى الله عليه وسلم يفعله حين يسجد ولا حين يرفع رأسه من السجود وأن تفصيلات زورة حتى إمام بخاري كتابي نوسيوه بالتفصيل باسي وكا كبهي شوازة في غمري خوا صلى الله عليه وسلم لە بەینی سوجدەیان نە لەو کاتانەی کە لە خوارەوەیە دەستی بەرز نەکردووە. حتى هەندێک ئەوە ئەکەنە دلیل لەسەر ئەوەی کە حين يرفع رأسه من السجود ئەڵێن حتى ئەوەش لە خوارەوە ئەگرێتەوە، بۆیە تەنها لەسەرەوە ئەو سێ ئەو چوار جار دەسە سنەتە کە ئینسان دەستی بەرز کات. واضحە ئەوە وەکو ملاحەزەیە کرد بە سەریعی. ئەو تەفسیلاتی زۆر و مناقەشاتی زۆر لە نەوەتەکانە کێشەمان زۆر بوو لەسەر ئەوە، ئێستا الحەمدلله نەماوە کێشەکە. چونکە بەبیرمە لە نەوەتەکانە یەک پارچە هەموو سلێمانی لە کوتوپڕێکە هەر هەموو لە بەینی سوجدەکان ئەو گەنجانە هەموو دەستیان ئەوە لێ ئەکرد، کەس نێزانێ بۆچی. کورە پرسیارتەکە بۆ خاتی خوا بۆچی دەست بەرزەکەنەوە؟ ئەیان و سنەت. هەتا من بەبیرمە ئەو کاتە بە کاربۆن هەبوو، ئەوەندەم ئەو حەدیثە نووسی بووەوە ئەوەی ئیمامی بوخاری کاکە لە بەینی سوجدەکانە سنەت نییە، بەم گەنجەم ئەدا بەویتم کورە بابە سنەت نییە بۆ خاتری خوا بۆ دەست بەرزەکەنەوە. هەتا لە دوایە زۆر پرسیارم کرد، دوای سەرەکەم دوو کەسی یەمەنی لەو کاتە هاتبوونە کوردستان، نازانم زەیدی بوون چی بوون، لەو هینانە بینەکانە دەستیان ئاوا لێ کرد و هەر هەموو ئەم عالەمە شوێنیان کەوت. ئەم کاکە سنەت. ئەوە لە مەزهەبی ئیمام مالیکە، ئەوە مەجالێکی تیایە، ئەوە یەکێکە لە سنەتەکان لە مەزهەبی ئەوان. مهم ئێمە بزانین لە مەزهەبی خۆمان، چونکە ئێمە مکەلەفین لێرە بە مەزهەبی ئیمامی شافعی، ئێمە چوار شوێنمان هەیە لە مەزهەبی ئیمامی، هەر چوارەکەی بە پێوەی. یعنی تۆ دوو ڕکات کە تەواو ئەکەی کە هەڵئەسیتەوە کە ئەنەما دوو ڕکاتی تازە دەست پێ ئەکەی، ئەڵڵا و دەست بەرزەکەیتەوە جارێکی تر. باشە جۆرێک تەواو یەکێ لە سوننەتە مەتروکەکان ئەگەر ئینسان بیکا زۆر ئەجرەی گەورەی دەسەکەی. بەڵێ. آخر ئەوە عەرزەکەم لە مەزهەبی مالیکە، مەزهەبی خۆمان نییە، مەزهەبی خۆمان ئەوەی تیا نییە. رفع اليدين عند تكبيرة الإحرام وعند الركوع والرفع منه. سێدانەی باس کە متفقەکە ئەبی شجاع ئەفەرمێ لەم سێ شوێنە دەست بەرزکردنەوە سنت ما عدا ئەمە نییە. اینجا ووضع اليمين على الشمال دەستگرتنەکە خودی ئەمە لە مەزهەبی خۆمانە سنتە لە هەیئاتە. والتوجه دعای وجهت وجهی خوێندن، والاستعاذة وأعوذ بالله خوێندن، والجهر في موضعه لە شوێنی دەنگ بەرزکردنەوە دەنگ بەرزەکەیتەوە، والإصرار في موضعه لە شوێنی خۆیان دەنگ نزمەکەیتەوە، والتأمين آمین کردن، وقراءة السورة بعد الفاتحة لە ڕکاتی یەکەم و دووەمە خوێندنی سورەتێک لە دوای سورەتی فاتحە، والتكبيرات عند الرفع والخفض الله أكبر کردن لە کاتی هەستان و دانیشتن و هەموو ئەمانە ئەم الله أكبرانە، وقول سمع الله لمن حمده ربنا لك الحمد کاتێ ئینسان لە سوجدە لە ڕکوع بەرزەبێتەوە ئەڵێ سمع الله و سمع لەوێ بە معنای خوا قبوڵی کرد، قبوڵی کرد ئەو کەسەی کە لە ڕکوع حەمدی کرد. وێ سبحان ربي الأعلى وبحمده سبحان ربي العظيم وبحمده زۆر فەضیلەتێکی گەورەی هەیە. خوا کە ئەفەرمێ گوێی لێ بوو، باشە بیستی بە ئەوە بڵێن خوا بیستی، مەبەستی ئەوەیە خوا قبوڵی کرد لێ ربنا لك الحمد، خوا سوپاس بۆ تۆ. خۆی سوپاس بۆ تۆ نییە، یعنی لەکە پێشکەوتوو، یعنی هەرچی سوپاسە بۆ تۆ. والتسبيح في الركوع وسبحان ربي العظيم وسبحان ربي الأعلى هموي هيئاته، ووضع اليدين على الفخذين هردو دسكاتك لا بين سجدة كان مثلا لجلوس كان لسخيد سرانا كان مثلا هر عينا أويا لهيئاته إن جات شيء كي يبسط اليسرى دس يسرى أبو شوازة طاو راء ويقبض اليمنى دس راسي أبو شوازة دا أخا إلا المسبحة إلا أولا بك التسبيح بأكا أيش فإنه يشير بها متشهدا لكاتي أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله لم كاتا هنجكي أبو شوازة أجولينه إن جا والافتراش في جميع الجلسات افتراش أويك قاتي تشبي وكو فرش رأخات وتتسري باشا لهمو هنا كان سنة والتورك في الجلسة الأخيرة تورك قاتي دركا قاتي تشبي لجا قاتي راسي ودركا لجلسي أخيرة أما سنة بمشوازة والتسمية الثانية سلام دانوي دوهمي شو كوتايش أما هرهمي بريتين لشي بريتين لا هيئتك. ئەوەی تەبەن ئەمە ئێستا دوایی نەسەری عەرزەکەم هیچیان سوجدەی سەهویان نییە، چونکە شوێنی مەخصوصیان نییە. دوای ئەمە باسێکەکەین مەتروکات باسەکەین تۆزێکی تر. بەس ئەوەی کە گرنگە، ئەوەی کە شوێنی هەیە سوجدەی سەهوی هەیە، ئەوەی نیەتی نیەتی. واضحە؟ نا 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 سوجدەی سەهوشی نییە، نە بەتاڵە بێ نە سوجدەی سەهویە، چونکە شوێنی نەگرتووە. ئەوەی کە شوێن ئەگرێ تەنها نایگێڕیتەوە تەبعەن، بەس سوجدەی سەهوی بۆ ئەبەی. باشە، بەس ئەمانە سوجدەی سەهوشیان بۆ نابێ ئەگەر لێی تێک چوو کابرا مەسەن نەیکرد نەیخوێن، هەر نەیخوێن خۆی عەمدەن، هەر نوێژەکەی بەتاڵ نابێت. چۆ هەیئەت. قەیچی هەر بەتاڵ نابێت و نوێژە ئاسایی. طبیعی مەرج نییە ئەوە. ئەوەیە یعنی هەیئاتە و هیچ تەغییری شێوازی نوێژیشی تیا ناکرێت. آخر دوو شتمان هەیە عەرزم بکەن، ئەو دوو شتە شوێنیان هەیە. ڕکاتی تەحیاتی یەکەم لەگەڵ قنوتە، ئەم دوانە سوجدەی سەهوی بۆ بێت چونکە شوێنی مەخصوصی بۆ دانراوە لەناو نوێژە. ئەمانە شوێنی مەخصوصیان بۆ دانەنراوە، دەنگ بەرزەکەیتەوە نزمەکەیتەوە سبحان الله ئەکەی ناکەی الله ئەکبەر، ئەوانە واضحە چۆنە؟ جا خۆی لە جەماعەتە ئەبێ بەرزیکەیتەوە، واضحە. بەڵام ئەگەر نەیکردەوە کابرا نوێژەکەی بەتاڵەوتە نە سوجدە ئەبە نە وا یەکێکە و نەیکرد یا لەبیری چوو ناو ڕکوع نەیوت ئەڵڵاهو ئەکبەر، چوو ناو سوجدە مەسەلەن خەڵکە چاوی لێیەتی لەگەڵ یا ئەڕۆن و نوێژەکە بەتاڵ نابێت. یەک تێبینیتان بدەمێ، تەبعەن ئیمامی غەزالی یەکێکە لە فەقیهە گەورەکانی مەزهەبی خۆمان، کەلیماتی زۆر جوان جوانی هەیە لەسەر مەعنای نوێژ، هەیکەلەی نوێژ دەرچێ بۆ مەعنای نوێژ. قسەیەکی هەیە زۆر عەزیمە لە مەسەلەی ئەڵڵاهو ئەکبەرەکانە، بۆ ئەمەنە جار ئەڵڵاهو ئەکبەر ئەڵڵاهو ئەکبەر ئەڵڵاهو ئەکبەر. طبعا کە تۆ ئەڵێ ئەڵڵاهو ئەکبەر یعنی خودا گەورەترینە لە دڵی منە، الله أكبر من كل كبير ومن كل شيء. طبعا لە عەرەبیە هەر کاتێ شتێکمان حەزف کرد، جورجانی قسەیەکی هەیە ئەڵێ ئەتوانم شاهیدی بدەم لە بەردەم خوایە حەزف باشتر لە ذیکر لە عەرەبیە، حەزف باشتر لە ذیکر چونکە معنای زۆرتر ئەگەیەنێ. تۆ ئەڵێ الله أكبر نەوتووە ئەکبەر من شتێک مثلا هیچ نەوتووە، یعنی لە هەرچی شتە خوا گەورەترە لای من، مادیات معنەویات هەرچی شتە. ئەڵێ تۆ لە یەکەم جاری دەستپێکردنی نوێژە ئەم کەلیمە ئەڵێ ئەم عەهدە لەگەڵ خوای ئەبەسی، زوو زوو لەناو نوێژەکانە ئەمە بیری خۆتەخەیتەوە الله ئەکبەر، لۆچی خەیاڵە بڕۆ الله ئەکبەر الله ئەکبەر، ئەتهێنێتەوە ناو نوێژ ئەتهێنێتەوە. ئەڵێ بۆیە ئەوەندە جار الله ئەکبەر تکرار کراوەت، ڕوحیەت ئەدا بە ئیشەکەیت. ئەو غەزالی شتێکی سەیرە، یعنی ئەفەرمێ ئەو هەیئات و شتانەی کە تۆ جێبەجێیان ئەکەی، مثلا تۆ ئەڵێی سبحان ربی العظیم، تۆ پشتێوا لێ کردووە هاواریش ئەکەی سبحان ربی العظیم، عەظەمەتی ئەو سەیرەکەی و بحەمده سەربەرزەکەیتەوە، خۆ نە ئەتوانی بڵێ قبل الله، ها ئەڵێی سەمع الله، ئەڵێ کەئەنەما تۆ لە ڕکوعە خدا جل جلاله ئەوەندە بیسای تۆ بووە کە سەربەرزەکەیتەوە ئەڵێ سەمع الله لمن حمده ربنا ولك الحمد وهكذا. يعني مسألة نوێژ زۆر تایبەتمەندی خۆی هەیە، وتأتي لە ئەوەی لای غەزالی بخوێنەوە لە ئیحیاشتی زۆر عەظیم عەظیمی تیایە. ئینجا ئەم سوننانەی کە هەن، ئەم هەیئاتانەی کە هەن، تەسەوڕگە هیچی بێ حکمەت نییە. بە بیرمە جارێک فقهم باسە کرد، ئافرەتێک هەر ئەگریا و بابەتی ئیفتراش و تەوەڕک و ئەوانم باسە کرد. دوایی وتی مامۆستا وەڵڵاهی من نەخۆشیێکی زۆر تایبەتم بۆ دروست بووە، چون پێیان وتم لە ڕۆژێکە چەند جارێک بە تەوەڕک دابنیشم، بە حەیاتم لە نوێژەوە تەوەڕک دانیشتمەوە، دانیشتمەوە کێشەم نەبوو. ئەم چەند جارە هەر بەو شێوازە دانیشا، خۆ تەوەڕک یعنی هەیئاتێک، بەڵام ئەمە وەکو کەتەلۆکی ئینسان ئاوایە، لە لایەکی ترەوە سوودی هەیە. ئەی فەرموو ئەوم کردووە، ئێش و شتەکەم هیچ ئازارەکەم نەوە، کێشەکەم هەموو حەل بوو بە شتێکی سوننەتی هەیئەتێکی بەسیط. بداية تركوية سبحانه وتعالى خوي في ذكره يا جبرائيل في فرمون يا خوي كلمتي لكاتي بذكاني وسلم بس الله أكبر. قولي في أمر خوي عليه الصلاة والسلام يا جبرائيل لكاتي يكم ذلك من شيء في الورد يا إنها تفكر ذلك. نا جبرائيل كم جار كم نجكاني فيركر همو هيئات وأركان همو تياب. بە کامیل کە جوبرائیل ئەڵێن فێری کردووە جوبرائیل خۆ لە خۆوە نییە هەر لە خواوەیە جل جلاله وەحیە کە وەحیە شوێنی ئەکەوین بۆ شێواز. لە نوێژە مەسئلەی ئافرەت و پیاو جیاوازیان هەیە، ئەفەرمێ والمرأة تخالف الرجل في خمسة أشياء. ئافرەت لە ناو نوێژە مخالفەی پیاوەکە لە پێنج ڕۆوە. یەکەم، الرجل يجافي مرفقيه عن جنبيه، کاتێک کەوا دەسەکانی ئەگرێ پیاو اعتیادی دەسەکانی ئەگرێ، ئافرەت دەسەکانی ئەنووسێنێتەوە بە خۆی. باشە ئەمە یەک. دوو، ويقل بطنه عن فخذيه في الركوع والسجود، لە ڕکوع و سجودا پیاو پشتی تەواو تەواو ڕێکە کاتەوە، سکی بەرزە کاتەوە، سکی وەها نییە نزم کاتەوە بۆ شێواز، ئافرەت نە بە شێوازێکی تر. ويجهر في موضع الجهر، پیاو بە دەنگی بەرز لە شوێنی دەنگ بەرزکەوە دەنگ بەرزەکاتەوە. وإذا نابه شيء في الصلاة سبح، ئەگەر لە شوێنێک لە ناو نوێژە مەسە هەڵەیەکی بینی لە ئیمام شتێک سبحان الله هاوارەکە ڕێکی ئەکاتەوە. بەڵام ئافرەت مەسەلەن تەصفیق ئەکا کە ئێستا باسی ئەکا. ئەفەرمێ وعورة الرجل ما بين سرته وركبته، عورەتێک کە واجبە لە ناو نوێژە بۆ پیاو کە داپۆشراو بێ لە نێوان ناوک و ئەژنۆیەتی، هەر ئەوەندە داپۆشراو بێ کفایەتە. ئیتر شانی مەسەن بە دەرەوەی شوێنی تر قەی ناکە. هەرچەندە لە مەسەلەی شانە قسە زۆرە لەسەر ئەوەی کەڕاهەتی هەیە شانت بە دەرەوە بێ، شانەکان ڕوون بن کەڕاهەتی هەیە. ئەڵێن لانی کەم ئەبێ شانێکە داپۆشراو بێ وەکو ئیحرام، لانی کەم شانێکی ئینسان داپۆش ئەدەبن، یان هەموو ئەچێتە ناو فەضائیلەوە زۆرتر. مهم ئەوەیە ئێمە بزانین لە مەزهەبی خۆمانە واجبەکە ما بين السرة والركبة یەک ملاحەزەی تیایە. ئەم کەلیمەی شێخ ئەوە ئەگەیەنێ خودی سڕە و خودی ڕکبە قەی ناکە، بینەما لە مەزهەبی خۆمانە خودی سڕە و خودی ڕکبەشی تیایە، یعنی خودی ناوک ئەبێ داپۆشراو بێ، ئەژنۆکانیش ئەبێ داپۆشراو بێ. والمرأة تضم بعضها إلى بعض، ئافرەت هەندێک لە شوێنەکانی ئەلکێنێ بە هەندێک لە شوێنەکانی تر، مەرج نییە لە هەموو شوێنەکانە بتوانێ. وەنمون لە ڕکوع خۆ ناتوانێت سکی بلکێنە بە ئەوە. باشە ئەڵێ واتە ئەو ئەوەی پێشوو کە باسمان کرد زۆر کات ئەو نە بە غەڵەت لێک ئەدرێتەوە. یەک ملاحەزەی ئەوە بکەن کە ئەڵێن مەسەن ئەها ويقل بطنه عن فخذيه، سکی پیاو جیا ئەکاتەوە لە ڕانەکانی لە ڕکوع و لە سجودا. ئافرەت لە سجودا ئەکرێ مەسەلەن جیای نەکاتەوە سکی بلکێنە بە ڕانیەوە، بەس لە ڕکوع خۆ ناکرێ. بۆیە لێرە تەفسیلی نەداوەتێ ئەبو شجاع بڵێ وەڵا ئەبێ لە ڕکوعیشا وا بکەوە لە سجدەشە، نا، ئەڵێ تضم بعضها إلى بعض، هەندێک لە شوێنەکانی ئەلکێنێ بە شوێنەکانی ترەوە، وەکو قۆڵەکە کە ئەتوانێ، وەکو سک لە سوجدا کە ئەتوانێ، ئەی لە ڕکوع خۆ ناتوانێ، ناکرێ. بۆیە ئەفەرمێ بعضها نەی و تەفسیل نەدای، هەندێک لە شوێنەکان ئەلکێنێ بە هەندێک شوێنەکانی ترەوە. وتخفض صوتها بحضرة الرجال الأجانب، ئەگەر کەسێکی ئەجنەبی غەریب لەوێ بوو دەنگی نزم ئەکاتەوە. وإذا نابها شيء في الصلاة، ئەگەر شتێکی بینی هەڵەیەک لەناو نوێژە شتێک صفقت بە پشتی دەستی بەم شێوازە تەصفیقەکە. نا، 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 ئەجانب مێردی خۆی ناگرێتەوە. باشە غەیری ئەوە. باشە واضحە چۆنە؟ ئەگەر هەڵەیەکیشی بینی چیەکە چەپڵەیەک ئەوە لێ ئەدا. وبدن الحرة عورة إلا وجهها وكفيها، ئافرەتی حڕە هەر هەمووی باشە عورەتە لاشەی إلا دوو مەچەکی لەگەڵ دەموچاوی نەبێ. والأمة كالرجل، لە نوێژە باسەکە باسی نوێژە، ئەمە حکمی پیاوی هەیە لە داپۆشە، چونکە ئەمە طبعا ئەمە زۆر فەقیر بوون. ئەوە ئیسلام طبعا ئەو فەضیلەتەی دانێ بۆ شێوازەوانە، ئەگەر شتێکی نەبوو هەر خۆی پێدا پۆشێ. ئەفەرمێ ئەمە حکومەکەی چییە؟ تەنها وەکو پیاو بینی نە وەکو ئەژنۆی دا پۆشێ لە کاتی نوێژە بە لیباسێکی تاهیر نوێژەکەی دروست. سبحان الله، ئەم ئیسلامە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ئێوە چی ئەخۆن؟ ئەطعموهم مما تطعمون وألبسوهم مما تلبسون. خۆ چی لەبەرەکە ئەبێ عەبد و جاریەکەشت ئەوە لەبەرکە، چی ئەخۆی ئەبێ ئەوە بخۆ، هەمان ئەوە تەرتیب ئەکەی. تەسەور کە ئەم بابەتەی ئەجل و بەرگ و پۆشاکی نەبوو، ئەوە سەیری ئێستا مەکەن، خوا ئەم هەموو لوتفەی بە ئێمە داوە. یانی ئەبو بیلال کە ئەچێتە ئەفریقیا یەکێ لە موشکیلەکان ئەوەیە ئەو خەڵکەی کە موسڵمان نەبێ هیچ نییە بیدا بەسەریە هیچ نییە خۆی پێ داپۆشێ. ئەو چەند دارێکی هەیە خۆی پێ دائەپۆشێ و بەستوویەتی و عەورەتی خۆی پێ دائەپۆشێ. تۆ ئەڵێ وەرە موسڵمان بە هیچ نییە بیدەیت. ئێستا ئێمە الحمدلله لەو نیعمەت و ڕەفاهیەتە گەوراین، خوا بۆ خاتی گەورەی خۆی لێمان تێک نەدا. بۆیە ئەم حوکمە ئێمە وا تەسەور نەکەین وەڵا ئەمە عەورەتی مادام ئەوها ئیتر لە خارجی نوێژ ژیاوە، نا، لە ناو نوێژ ئەمە باسێک لە ناو نوێژ ئەمەیە کاتێکەوە هیچی نییە جلوبەرگ و پۆشاک و ئەوانەی نییە، حوکمەکەی چۆنە؟ مابەینە سوڕەتی وەڕوە هەر ئەوەنەی لەسەر واجبە، واتە قاچی دەرکەوێ، قۆڵی دەرکەوێ، سنگی دەرکەوێ لە نوێژە، هەر نوێژەکەی دروست. ئەو ئیتر تێمە بەتاڵ ئەوانەی کە لە ساحەکانە بەو شێوازە نوێژەکە نوێژەکان نوێژەکانیان ئەو جلەکانە کە لەبەر لە کلاسە لەبەر نوێژەکانیان بەتاڵ نابێت لە کاتی بوونە. نا، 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 ئێمە وەکو ئەمە باسی جەوازەکەین، بەڵام ئاداب باسکەین. ئاداب ئینسان ئەبێ ئەحسەنتر بێ. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە فەتاواکە ئەفەرمێ ئەگەر قورئان خەڵک لەبەری هەستا، خەڵک لەبەر یەکتر هەستان، ئەو لا وایە لەبەر قورئانیش هەست. تەمەن ئێستا ئەو سوننەتە نەماوە. ڕۆکەن لە هەشتاکانە کە قورئان لە شوێنێک ئەهات ئەو عالەمە هەر هەمووی هەڵەسایە. کورە نەک بۆ قورئان، بڕواکە من مامۆستا ئەحمەد کاکە مەحموود بەبیرمە لەگەڵ باپیرما چووم لە مزگەوتی جامیعە، خۆی کرد بە مزگەوتە، هەموو مزگەوتەکە ئەو شەپۆلەیە ئەشڵەقا، هەر هەموو خەڵک هەڵەسا حتا ئەو چوە سەر مینبەرەکە، ئینجا خەڵکە دائەنیشت. حتا بیرم باپیرم کە حاجی زانێ گۆچانی هەبوو، بە منی ئەو دەی بێنە بێنە گۆچانەکان، بە پەلە بۆ مەهێنا هەڵەسایەوە بە گۆچانەکانەوە هەڵەسایەوە. ئەو کاتە بە گۆچان ئەڕۆشت هێشتا کە حاجی لە سیروان لەگەڵ یاسون بۆ نوێژ بۆ مەهێنا هەڵەسایەوە. لەبەرەوەی مامۆستا ئەحمەد کاک مەحموود خۆی کردووە بە ژوورە، خەتیب هاتووە، حتا نەتوانێت سەر مینبەرەکە خەڵکە دانانیشت، ئینجا دانیشت. ئەو ئادابانە تەبعەن ئێستا ئێمە لەگەڵ یەکترا بە لیباسێکی جوان، ئێمە ئەقڵ لە نوێژە بە شپرزی بە شۆرتێکەوە کابرا نوێژکە لە ئادابە ئەمە وازحە، بەڵام وەکو جەواز جایز. مامۆستا مەلا ساڵحی گەورە بە ڕەحمەت بێ یاخوا ڕۆژێک لێرە پێشنوێژی کردووە بە دەرپێی خەرمانەوە. مامۆستا مەلا ساڵحی گەورە فەرمێ خەڵکەکە هەر وەسان، هەر وەسان نوێژی عەسر بووە، ئەڵێ هات، ئەڵێ حەچی لەبەرە نەبوو، هەر ئەوە شەرواڵی خەرمان ئەو وەختی خۆی هەبوو سپیەکە پێیانەوە، ئەڵێ هاوتی قامەت کە، ئەڵێ سەریشی ڕوود بوو. ڕەحمەت بێ یاخوا. ئەڵێ خەڵکەش هەموو سەیری یەکیان ئەکرد، کەس نییە ئێوەرە قسە بکە. ئەڵێ قامەتیان کرد و ئەڵێ نوێژی دابەست و نوێژی کرد و وتی ئیتر ئەمەی بۆ چییە دروست نییە و دروست نییە. ئەوەت ڕەحمەت بێ یاخوا. نازانم بۆچی. باش.